ئەوجە کابرای مونافیقی ڕیش درێژی مەدخەلی مونافق خۆ هیچ تو مونافق نیە هەر ڕۆژەی لە بن سەر لە بن باری مەسئولەکی بی. وابزانم بە دوای پلە و پۆستی گەورەدا گەڕابوو لە ناو یەکگرتوو بوو بۆ خۆی پێیان نەدابوو وازی هێنا دەڕشێتەوە ئەو مونافقە بە من دەڵێ مونافق ئێ یعنی بێت منافق یعنی کافر ئێ جاهل هەی نەفام هەی نەفام چۆن لە خوا ناترسی چۆن لە خوای گەورە ناترسی تۆ بە کەسێک بە دیاریکراوی پێی دەڵێی منافق سەحابە دەیانزانی کێ منافقە سەحابە ئەبوو بەکر و عومەر دەیانزانی کێ منافقە نا ئەی تۆ چۆن دەزانی کابرا ئێستا کاکە ئەمە منافقە دژی مسلمانانە خۆی گوێی شێری گرتووە و هەرچی جوولەکەیە لە لایەکی خستوێتی ژێر قاچێکی و هەرچی گاوریشە خستوێتی ژێر قاچەکەی تریەوە و سەری موسڵمانانی بەرز کردو تۆ چی بەس پێم بڵێ مەحەلی تۆ چێ لە ئیعرابدا تا بێی بە موسڵمانێک بڵێ منافق ئەجا ئەوانە هاوشێوەی ئەوانە ئەوانە بەڵان بەڵام فعلا بەڵام جاهل نەفام حاقد کە هیچیشی پیاوی ئەوە نییە بە بەڵگە و دەلیلەوە قسە بکات بەس بە درۆ بوهتان دەست دەکەن بە درۆ بوهتانکردن.